لەودی و ئەوینی سازەوە لەودی و ئەوینی سازەوە لە پەنجەی شەکاوەی ئازادی خوازێت مەچەک و بازووی بورکان ئاسان وەک سەر هەڵدانی هەورە بروسکەن ئاوازەکانی لەودی و ئەوینی سازەوە ئەوین گوڵێک لەسەر میلۆدی ئاشیدا دەنێ و دڵی سارژەن بە سترانێکی شەن هەژاوە ئازادیەک بۆنی شۆرشی لێ دێ و نەوایەک تەژیە لە پەیوی سەربەستی لەودی و ئەوینی سازەوە لێو بە خەندەوەن خونچەکانی سەر بەکازیوە لەودی و ئەوینی سازەوە داگیرسانی دڵێک کە پڕپڕە لە عەشقی خەک و بۆنی باران عەشقێکی هەتاهەتایی جوان دیرۆ کڕنووشی بۆ دەبا و بە مەرەکەبی دڵ سەرکەوتن دەنووسێتەوە لەودی و ئەوینی سازەوە ئاوازەکان هەردەم چاو بۆ جاسم دەگێڕن لەودی و ئەوینی سازەوە پیاوێکی ناکسپی کە پەنجەکانی لەژێر ساز دەئاڵێ ئەفسانەیەک دائافرێنێ ساتێک خەیاڵی پڕە لە ژانی ڕۆژهەڵات و بەردەوام سرودی ڕووناکی دەکا بە دیاریان تاوێک دەچێتە قەڵای ئامەد و پێکەوە لەگەڵ دێمرتاژ و هۆزان سەرحەدا بە سێقۆڵی ئاسمان پڕ دەکەن لایەتی ئازادی تاوێکیش دەچێتە ڕۆژاوا و لەژێر تشکی پەنجەکانیا مناڵانی کۆبانێ و ئەفرین دەخاتە پێکەنین ئەوسا بە حوزنەوە دەگەڕێتەوە بۆ بێدەشی گەرمیان و بەدڵێکی گەرمەوە گەرمتر لە گڕی بابە گوڕگوڕ و هەتاوی شێروانە باوەش بۆ دایکی شەیدان دەکاتەوە